گەورم مەولام لەم سەرزەویا هیچ کەس وەک تۆ نەبوو وەک تۆ نیە. خەڵکی دێن و دەچن دەمرن، بەڵام ناوی شیرینی محەممەد صلی الله عليه وسلم هەتا ئەبەد هەر زیندووە و پایەدارە و هەرگیز مردنی بۆ نیە. بانگی محەممەد پێنج فەرزا لە هەولێری پایتەخت و سلێمانی ئازا پایتەختەکەی ڕۆشنبیری شاری کاک ئەحمەد مەولانە لەولاوەتر لە خانەقاکەی بیارە لە ڕۆژهەڵات لە مزگەوتی والی سنا، نەک هەر لێرە لەسەر جەم مزگەوتەکانی چوار پارچەی کوردستانە بەشکراوەکەم، کوردە موسڵمانە بێناسکراوەکەم، ناوی شیرینی تۆ قوربان هەر بڵند و شکۆدارە و تەنها ساتێک نەوی نییە. سادرودی خوال لەسەر بێ، ئەی ئەو مامۆستا گەورەیەی لە ڕازگۆیی، لە دڵسۆزی، لە دڵپاکی، لە خەمخۆری، لە مێژوودا وێنە دنیا. بلاهي يا ولد